گفتوێکدا. گفتوگۆی تەوەری دۆمی پرۆگرامی بەیان بەش کوردستان ئێمە سەبارەت بە پاراستنی ژینگە و گرنگی پەروەردەی ژینگەیە لە نێوان هەموو تەمەنە جیاوازەکاندا، چ لە تەمەنێکی مناڵەوە تا ئەو کاتەی تر تاک بە تەواوەتی گەورە دەبێ هەستی پاراستنی ژینگە و ژینگە دۆستی لەلا دروست بێ. بەشێک لە ژینگە پارازانی جیان باسەوە دەکەن کە چۆن مامەڵە لەگەڵ ژینگەدا بکەی بە هەمان شێوە مامەڵەت لەگەڵ دەکاتەوە، لەگەڵی باش بە خزمەتی بکە زیانت پێناگەیەنە باش دەبێت لەگەڵت، بەڵام بە پێچەوانەوە بە خراپی لەگەڵ ژینگەدا مامەڵە بکە بە تەندروستیت زیانت پێ دەگەیەنێت. ئێمە لە تەوەری ئەمڕۆماندا باس لەوە دەکەین تا چەندێک گرینگە خول و سیمینار و لە ڕێگەی چۆن بڵێی وانەکانی قوتابخانەوە منداڵان گەورەکان فێر بکەین کە ژینگە بپارێزن و ژینگە پاراستن لە چەند بابەتێکی بچووکدا بچووک نەکەینەوە. گفتوگۆیم بابەتی لەگەڵ هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان دەکەم کە کاک سەروەر قەرەداغی ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵ ئێمە ئامادەیە. کاک سەروەر بەخێرهاتی. زۆر سپاس. سپاس بۆی لەگەڵ ئێمە ئامادەین. زۆر سپاس. کاک سەروەر گرنگی پەروەردەی ژینگەی چییە؟ لە تەمەنی مناڵاندا یەکەم جا دەست پێ دەکەین ئێمە. دیارە دروستکردنی بیری بەهای ژینگەپارێزی لە لای مناڵ یەکێکە لە هەرە هەنگاوە گرنگەکان بۆ ئەوەی کە ئێمە بتوانین تاکێکی پارێزەری ژینگە یاخود تاکێکی دۆستی ژینگە دروست بکەین کە ئێمە تا ئێستا ئەمەمان لە باشووری کوردستانا نییە و ئەزموونی کارکردنیش ئەوەی فێری ئێمە کرد ئەگەر ئێمە بمانەوێت ژینگە بپارێزین پێویستمان بەوە هەیە کە بگەڕێینەوە بۆ باخچەی منداڵان و بگەڕێینەوە بۆ قۆناغەکانی خوێندن. و بۆیە ئێمە هەنگاومان نا یان کارمان لەسەر ئەوە کرد کە بتوانین بگەڕێینەوە بۆ باخچەی مناڵان و کار لەسەر دانانی پڕۆگرامێکی ژینگەیی بکەین بۆ باخچەی مناڵان و بە شێوازێکی ئەزموونی تەقریبەن نزیکەی 1500 نوسخەمان لێ بە چاپ گەیاند و هەروەها بە فایلی PDF بڵاومان کردەوە، دواتر ڕاهێنەری ژینگەییمان دروست کرد بۆ ئەوەی ئەم پڕۆگرامە ئەزموون بکرێت بزانرێت کە چۆنە و تا چەند بۆ نمونە ئێمە دەتوانین یانی سوود لەم پڕۆگرامە ببینین. و ئەگەر با بڵێین ناتەواویەکیش هەبێت لە پرۆگرامەکە ئێمە بتوانین لە دەرەنجامی ئەو با بڵێین ئەزمونکردنە بۆمان دەگەڕێتەوە ئێمە بتوانین پرۆگرامەکە دەوڵەمەندتر کەین و بتوانین بکەین بە پرۆگرامێکی تەواو کامل بۆ باخچەی مناڵان و بتوانین کاریگەری لەسەرەوەش دروست کەین کە وەزارەتی پەروەردە ینی ئەم پرۆگرامە قوبوڵ بکات چونکە ئەمە هەنگاوێکی گرنگە بۆ ئێمە کە بتوانین تاکێکی ژینگە پارێز دروست بکەین. زۆر باشە هەندێک جار لە کتێبەکانی قۆناغی سەرەتاییە بە هەندێک هۆنراوە چون بڵێی منداڵان فێرەکرێن کە باس لە ژینگە دەکات و باس لە پاراستنی دەکات چ لە باخچەکانیش چ گرنگیەکی ئەگەر بۆ مەنهەجێک دروست بکرێت، یعنی لە نێو خوێندنگەکاندا لە نێو باخچەکاندا وانەیەک تایبەت بکرێ بە ژینگە دۆستی لە لای منداڵان. بۆی دیارە دوو جۆر تێگەیشتن هەیە لەسەر ئاستی جیهانیش بۆ ئەوەی کە ئایا ژینگە مەسەلەن بە شێوەیەکی تێکەڵ کێش بێت مەسەلەن لەگەڵ وانەکانی دیکە یاخود پڕۆگرامێکی سەربەخۆ بێت، هەندێک بۆچوونیان وایە کە دەبێت بە شێوێزێکی تێهەڵکێش بێت لەگەڵ بابەتەکانی دیکە و هەندێکیش بۆچوونیان وایە کە دەبێت بابەتێکی سەربەخۆ بێت. ئێمە ئەم شتەمان بینیوە یانی وەکو ئەزموونی کوردستان مەسەلەن لە باشووری کوردستانە هەیە یانی لە ناو وانەی کوردیە هەندێک بابەت هەیە دیاری کراون لە بابەتی خوێندنەوە لە بابەتی ئەدەبی و هەروەها لە بابەتەکانی دیکەشە. بەڵام لە دەرەنجام ئێمە لە دەرەنجام ئایا توانیمان لەم وانەی خوێندنانە کە بە شێوازی تێڵکێش هەبوو ئێمە تاکێکی ژینگە پارێز دروست بکەین؟ نەخێر نەمانتوانیوە. چونکە ئێمە بەردەوام دەستدرێژیەکان بۆ سەر ژینگە هەیە لە پیسکردنی ئاو لە پیسکردنی خاک لە هەروەها لە زیان گەیاندن بە گیانەوەرە کێوێکان و بەردەوام دەستدرێژیکردنە سەر سروشت و ژینگەی باشووری کوردستان. لەبەر ئەوە ئێمە تێگەیشتنمان وایە یان باوەڕمان وایە و کاریش بۆ ئەوە دەکەین کە ژینگە بکەین بە پڕۆگرامێکی سەربەخۆ لە ناو ناوەندەکانی خوێندن. ئەمەش بە ڕاستی پێویست دەکات لە سەرەتا لە قۆناغی باخچەی مناڵانەوە دەست پێ بکات و دواتر لە قۆناغی 1 و 2 3 و 4. کە ئەمە یەکێکە لە ئامانجەکانی ڕێکخراوەکەمان و یان بواری کارکردنی ڕێکخراوەکەمان و هەروەها ئامانجی ڕێکخراوەکەشمانە کە لە جیاتی ئەوەی ئێمە وەکو ڕێکخراوێک بەردەوام داوا بکەین وەزارەتی پەروەردەی ئەم کارە بکەن ئێمە خۆمان هەڵساوین بەم کارە. ئەو بابەتە زۆر باش بوو یانی کە باست کرد یانی بە شێوازێکی زانستی تقریبا لە ناو وانەی زانستا باسی ژینگە کراوە. بەڵام بابەتی ینی کاری لەسەر پەروەردەکردنی تاکێک نەکردووە بۆیە ئێمە هەوڵمانیاوەین کار لەسەر ئەو بکەین کە ئەدەب و ژینگە پێکەوە ببەستینەوە مەسەن لە ڕێگەی چیرۆکی ژینگەی بۆ مناڵان لە ڕێگەی هۆنراوەی ژینگەی بۆ مناڵان لە ڕێگەی دەقی شانۆی ژینگەی بۆ مناڵان یاخود لە ڕێگەی گۆرانی ژینگەی بۆ مناڵان و هەروەها پەیامی ژینگەی و هەروەها وێنە. ئەمانە کۆمەڵێک ڕێگەن کە بە شێوازێکی ئاسان و بە شێوازێکی کاریگەر ئەتوانێت کاریگەری لەسەر مناڵ یاخود لەسەر تاک دروست بکات بۆ ئەوەی خێراتر پەیامەکانی پێ بگەێنێت و هەروەها جۆرێک لە خۆشەویستیش لەسەر دروست بکات. بۆ نمونە ئەو بابەتانی کە بابەتی. یانی ئەدەبی بوون یاخود هونەری بوون، ئەگەر هەریەکێک لە ئێمە مەسەلەن بگەڕێینە دواوە بۆ قۆناغەکانی سەرەتاییمان، ڕەنگە ئەمانە لە ناو زهنی ئێمە مابێتەوە کاتێک لە قۆناغی سەرەتاییمانە یانی وانەمان پێ وتراوەتەوە لەسەری، بەڵام بۆ کۆمەڵێک بابەتی تر ڕەنگە بۆ نمونە ئەمانە جێگیر نەبووبن لە مێشکی ئێمە. بۆیە هونەر یان ئەدەب یانی ئەوانە لایەنی گرنگن کە ئێمە پشتی پێ بەستین بۆ گەیاندنی پەیامی ژینگەپارێزی و بۆ گەیاند یان بۆ پێگەیاندنی تاکی ژینگەپارێز. باشە ئەنجامدانی هەندێک چالاکی و خول و وەکو تۆ ئاماژەت پێکرد گێڕانەوەی چیرۆک بۆ منداڵان لە تەمەنە جیاوازەکاندا نییە وەکو ژینگە دۆستان هەندێک جار کۆڕ و ئەم بابەتان لێن قوتابخانە سەرەتایەکاندا ڕێک بخەن بۆی منداڵان ئاشنا بکەن بە ژینگە ژینگە لە لای منداڵان خۆشەویست بکەن چ گرنگیەکی هەیەیانی لە ئەم ڕێرەوەی کە ئێوە گرتوتانە. پێش ئەوەی کە وەڵامی ئەوە بدەم یانی چ گرنگیەکی هەیە بەڕاستی ئەوە گرنگە مەسەلەن ئێمە چیمان کردووە لەم بوارە چونکە ئەمە بوارێکی بێگومان دەهاتمە سەر ئەوەش بەڵام یانی نەک بە نیسبەت زۆربەی زۆری ڕێکخراوە ژینگەکانیشەوە یانی کە کار ئەکەن لە ئاراستەیەکی تر و لە شوێنێکی تر کار ئەکەن. بۆیە ئێمە بەڕاستی پێت بڵێم یانی ئەزموونی کارکردنی خۆمان ئەوەی فێر کردین کە ئێمە گەر بمانەوێت تاکێکی ژینگە پارێز دروست بکەین وەک وتم دەبێ بگەڕێنەوە بۆ ناوەندەکانی خوێندن بە دەرەجەی یەک و هەروەها ئێمە بۆ ئەم لایەنەش کە تا ئێستا مەسەلەن ژینگە پڕۆگرامێک نییە یان وانەیەک نییە ناخوێنرێت لە ناو ناوەندەکانی خوێندن ئێمە نەوەستاوین پڕۆگرامی تایبەت بە خۆمانمان داناوە ڕاهێنەرمان دروست کردووە و پێمان گەیاندوون ئەمە لە زۆربەی شار و شارۆچکەکان بەبێ جیاوازی، ئەم ڕاهێنەرانە و لە ڕێگەی ئەم پڕۆگرامەنی کە دامان ناون ئەچنە ناو ناوەندەکانی خوێندن پەیامی ژینگەپارێزییان پێ ئەدەن و فێریان ئەکەن کە چۆن مامەڵە لەگەڵ مەسەلەن کاتێک کە دەڕۆنە ناو سروشتەوە چی لە پاشماوەکانیان بکەن چی لە ئەو مادە ئەندامیانە بکەن یانی ئەو با بڵێین خۆراکانی کە بۆ نمونە هەیانە چی لێ بکەن. و چۆن مامەڵە لەگەڵ ئاوا بکەن چۆن بۆ نمونە گەر ئاژەڵێکیان بینی بە نمونە لەسەر شەقامێک لە لەسەر جادەیەک بۆ نمونە بەردی تێنەگرن خۆشیان بوێ گەر پێویستی کرد بۆ نمونە خۆراکیان بۆ دابنێن. بۆیە ئەمەش بە هەمان شێوانی گرنگی ئەم لایەنەیە ئێمە دەرەنجامەکەمان زانی کە ئێمە نەمانتوانیوە تاکێکی ژینگە دۆست یان تاکێکی پارێزەری ژینگە دروست بکەین لەبەرئەوە پێویستیمان بەوە هەیە کە لە ڕێگەی پەروەردەی ژینگەیەوە بە تایبەتریش لە ناو ناوەندەکانی خوێندن چونکە پەروەردەی ژینگەی تەنها لە ناو ناوەندەکانی خوێندن نابێت لە ناو میدیاش دەبێت بۆ یەکێک لە هەنگاوە گرنگەکان ئەوەیە کە میدیاش پڕۆگرامی تایبەت بۆ ژینگەی هەبێت نەک تەنها بۆ نمونە گرنگی بە وەرزش گرنگی بە هونەر گرنگی بە تەندروستی بدات ئەو هەموو خەڵکی کە بۆ نمونە ڕۆژانە لە باشووری کوردستانە یانزە کەس تووشی نەخۆشی شێرپەنجە بێ لە دەرەنجامی چیەوە تووش دەبێت لە دەرەنجامی پیسبوونی ژینگەوە دروست دەبێت تۆ بەرنامەت هەیە هەواڵت هەیە و بەردەوام وشیاری ئەدەی لەسەر بابەتی تەندروستی بە هاوڵاتیان بەڵام تۆ پڕۆگرامت نییە بۆ ئەوەی کە تاکی ژینگەپارێزی لە ڕێگەوە دروست بکەی یاخود هاوڵاتیانی لە ڕێگەوە وشیار بکەیتەوە کە ئەمە بابەتێکی گرنگە یعنی تا ئێستا لە ناو میدیاکانیش بە جۆرێ لە جۆرەکان وەکو وەکو پرۆگرامەکەی ناو قوتابخانەکان وایە بە شێوازی تیهەڵکێشە بە شێوازی بەرنامەی سەربەخۆ نییە یعنی ئێمە زۆر ئەگەر هەشمان بێت وەکو بەرنامەی ژینگە پارێزی لە ناو میدیاکانە شتێکی زۆر کەمە و جگە لەمێم پەروەردەی ژینگەیمان هەیە بۆ ناو خێزان کە ئەمەش لایەنێکی گرنگە کە ئەمانیش زۆر جار لەسەر خێزانەکانی لە ڕێگەی چی پەیامەکان وەردەگرن لە ڕێگەی میدیاکانەوە لە ڕێگەی سۆشیال میدیاوە. ئەمانەش کە کۆمەڵێک لایەنی دیکەی گرنگن کە ئەتوانرێت پشتی پێ ببەسترێت نەک تەنها بۆ قوتابخانەکان بەڵام قوتابخانەکان هەنگاوێکی گرنگن. یعنی من ئەم ئەزمونەم زۆر زۆر باز یعنی ئەم شتم زۆر باس کردووە و لێرەش بەڕاستی باسی دەکەمەوە لە ڕاهێن لە ڕاهێنانێکی ژینگەیە یەکێک لەو کەسانی کە با بڵێن ڕاهێنانەکەی وتەوە ڕاهێنەرێکی ئیتالی بوو من پرسیاری ئەوم لی کرد کە ئەزمون چی شتێکی فێری ئەوە کردووە وتی وەکو ئێوە وەکو کورد زۆر پەلەتانە یانی ئەتانەوێ لە شەو ڕۆژێکا هەموو شتێک بگۆڕن ئەم شەو بۆ نمونە مەسەلەن خەیاڵ بۆ شتێک ئەکەن یان با بڵێن شتێک بە ئامانج دەگرن پێتان وایە کە شەو خەوتن و بەیانی هەڵدەستن دەبێ ئێوە ئەم شتە بەدی بێنن وتی ئێوە هەڵەن چونکە هیچیش بەدەست ناهێنن بەڕاستی بۆیە ئێوە کاتێک کە کار ئەکەن کار بۆ 10 ساڵی تر بکەن کار بۆ 15 ساڵی تر بکەن یانی ئەگەر ئەم شتە بۆ نمونەیان ئەم با بڵێن ئامۆژگاری بشبهێنین بە شێوەی نەمامێک تۆ ئەمڕۆ نەمامێک ئەڕوێنیت بەڵام پاش نزیکەی 10 ساڵی تر 15 ساڵی تر بەرهەمەکەت پێدا ئەگەر بە نموونە ئێمە پێش پانزە ساڵ لەمەوبەر یاخود 20 ساڵ لەمەوبەر کارمان لەسەرەوە بکردایە کە ژینگە بکەین بە پرۆگرامێک لە ناو ناوەندەکانی خوێندن، ژینگە جێگیر کەین وەکو وەکو پرۆگرامێک وەکو بەرنامەیەک لە ناو میدیاکانە بە هەمان شێوە ئێستا ئێمە دەرەنجامەکەیمان ئەچنی و بەڵام کار کاتێک کە کارمان لەسەر ئەمە نەکردو ئێستا دەرەنجامێکی خراپ ئەچنینەوە یعنی تۆ تەماشا بکە ڕۆژانە بە بەردەوامی دەستدرێژی ئەکرێتە سەر هەر یەکێک لە ڕەگەزە ژینگەکانی ئاو و هەوا و خاک و نابەرپرسیارانە مامەڵە ئەکرێت. ئەم نابەرپرسیاریانە و یاخود ئەم نەبوونی وشیاری بۆچی ئەگەڕێتەوە بۆ ئێمە بۆ وێ گەڕێنینەوە کە با بڵێین پەروەردە و هەروەها میدیا و هەروەها خێزان هەمومان بەڕاستی لی. بەرپرسیاری. زۆر باشە تەبعەن منداڵ نەوەی داهاتووە لە ئێستەوە کار پێویستە لەسەر ئەوە بکرێت کە منداڵان فێری ئەوە بکرێن کە ژینگەیان خۆش بێ بەڵام هەندێک جار دایک و باوکان یاخود خێزان لە پێش چاوی منداڵەکانیانە زیان بە ژینگە ئەگەیەنن مامەڵەیەکی ناشرین لەگەڵ ژینگەدا دەکەن یان چەنە گرنگە لە پاڵ منداڵ و ئەمەی لە سەرەتاوە باسمان کرد دایک و باوکان کەسانی گەورە کەسانی پێگەشتوو لە زانکۆ و پەیمانگاکانیشدا شێوەی قوتابخانەکان لە فەرمانگەکاندا هۆشیاری ژینگەیی بڵاو بکرێتەوە. دیارە ئێمە یەکێکین لەو ڕێکخراوانەی کە هیچ جۆرە پاڵپشتییەکی داراییمان لە حکومی، لە حزبی، لە کەرتی تایبەت هیچ شتێک نییە، بەڵام بەڕاستی ئەوەی کە ئێمە کردوومانە لەسەر توانایی ئەندامەکانی خۆمان لەوە لەسەر توانایی ئەو کەسانەی کە بەڕاستی مەبەستمانە کە شتێک لە شتێک بگۆڕین یانی ئەو کێشانەی کە هێر ئاوە دەستەوەستان نەبین لە لە ئاستیا یانی زۆر هەنگاومان ناوە مەسەلەن یەکێک لەو هەنگاوە گرنگانە ینی بە هەند وەرگرتنی کارکردن بۆ با بڵێن لە social media ینی لە بەردەوام ئێمە پەیامی ژینگەییمان بۆ مناڵان و تەنانەت بۆ خێزانەکانیش هەبووە و یەکێکی دیکە لەو پڕۆژە گرنگانەی کە ئێمە لە سەردەمی با بڵێین کۆرۆنا و ئەو کاتی کە کەرەنتینەیان تەواوی جموجوڵەکان هەمووی وەستا ئێمە پڕۆژەی قوتابخانەی سەوز یان green school مان ڕاگەیاند کە ئەتوان هەر خۆی slogan ەکەشی ئەوەیە شۆڕشی سەوز هەر بەڕاستی شۆڕشێکی سەوز بوو کە ئەویش ئەنجامدانی خول و سیمیناری ژینگەیی بە شێوەی ئۆنلاین بۆ هەر کەسێک کە ئارەزوومەندە بەشداری تیا بکا کە ئەمیش دیارە ئامانجێکی دیاریکراوی هەیە ئامانجەکەی ئەوەیە کە بۆ نمونە نزیکەی 5000 کەس بەشداری پێ بکات لە ناو سیمینارەکانی کەوا نزیک ئەبێتەوە لە ینی ئامانجەکەی لە کۆتایی ئەم ساڵیان لە سەرەتای ساڵی داهاتووە ئامانجەکەی خۆی بەدەستهێنێت و هەروەها بۆ خولەکانیش نزیکەی 2000 کەس بەشداری پێ بکات. و ئەم پڕۆژەیەش دیارە لەلایەن کۆلێژی کشتوکاڵی سلێمانیەوە پاڵپشتی کراوە کە بەشێک لە خەڵک بەشداریەکی کارایان لە ناو ئەم پڕۆژەیە هەبووە و سوودێکی زۆر زۆریان لێ بینیوە و تەواوی ئەو خول و سیمینارانەشی کە وتراونەتەوە لەلایەن کەسانی پسپۆڕ و لەلایەن کەسانێکەوە کە ئەزموونێکی ژینگەییان هەیە وتراونەتەوە و توانراوە لەو ڕێگەیەوە مەسەلەن پەیامێک بە دایکان و بە باوکان و تەنانەت بە بەشێک لە قوتابیەکان خۆشیان ئایا قوتابی زانکۆن یاخود خوێندکاری زانکۆن یاخود ئەگەر قوتابین لە ئاستی ئامادەیی بتوانن بەشداری بکەن. و لەگەڵ ئەمەشا بەڕاستی ئێمە ینی لایەنێکی دیکەش هەیە ینی خۆ دایک و باوک مەرج ینی لە ناو قوتابخانەکانیش هەمەسەن مامۆستایان یان یەکێکی ترن لە چینە گرنگەکان کە ئەوانیش لە جۆرە بە بڵێ خێزان پێکێنن و قوتابیەکان بە هەمان شێوە خۆیان دەڕۆنەوە ناو خێزانەکانی خۆیانەوە و ئێمە زۆر جار پەیامان لە ڕێگەی قوتابیەکان خۆیانەوە گەیاندووە بە دایک و باوکیشان کە چۆن مامەڵە لەگەڵ سروشت بکەن و چۆن پارێزگاریان لێ بکەن چونکە هەندێک جار هەیە پەیامەکان کە مناڵەکە دەیگەێنێ بە دایک هەندێک جار کاریگەری زیاترە بەڵام لەگەڵ ئەمەشا کە ینی بەردەوام دایکان و باوکان ینی نیان توانیوە بۆ تاکێکی ژینگە پارێز لە ناو خێزانەکانی خۆیانە دروست بکەن بەڕاستی ئێمەش بەرپرسیارەتی بۆ سەر شانی هەموومان ئەگەڕێتەوە بۆیە ئەمەش لایەنێکی دیکەیە کە بەردەوام دەبێت بەڕاستی کاری لەسەر بکرێت. وتت پاڵپشتی دارایی لەلایەن حکومەتەوە پێشکەش بە ئێوە نەکراوە پشتان بە هیچ پاڵپشتییەکی دەرەکی نەبەستووە یانی لە ڕێکخراوەکەتاندا حکومەت پێویستە چی بکات چی کردووە و چیشی نەکردووە بۆ ژینگە؟ دیارە ئەم بابەتیان بەڕاستی ینی ینی حکوومەت خۆی دەستەی ژینگەی هەیە و ینی دەستەیەکی ژینگەیان پێشتر با بڵێن وەزارەت ڕۆڵی بینیوە؟ بە دڵنیایەوە نەیبینیوە. پێشتر با بڵێن وەزارەتێک بووە، ئەم وەزارەتە لە دوای پرۆسەی ئازادی عێراقەوە دروست کراوە. بەڕاستی ئەمە ئێمە پێمان وایە کە ئەمە دروست کراوە بۆ ینی بۆ بەرچاوی کۆمەڵگەی نێودەوڵەتی بوو کە ئێمە هەرێمێکی دۆستی ژینگەین و بەو جۆرە، بەڵام ئەمە ڕەنگدانەوەی لەناو کار و کردەوەی حوکمڕانی ئەم وڵاتە نەبووە. یانی ئەوەی کە ژینگەی ئەم وڵاتە پیس ئەکات بەڕاستی لە لایەکی ترەوە حکومەت خۆیەتی ئەوەی کە نەوت دەرەکا کێیە کۆمپانیا حزبیەکانە ئەوەی کە ئەیگوازێتەوە بە هەمان شێوە ئەو هەموو ئۆتۆمبێلی کە ئەهێنرێتە ئەم وڵاتەوە کێیە ئەوانەی کە بۆ نمونە عەلاگە هاوردە یان پلاستیک هاوردەی ئەم وڵاتە ئەکەن کێن هەمووی کۆمپانیا حزبیەکانن و بە هەمان شێوە یانی لە بەرامبەر ئەمانەشا مەسەلەن نەتوانراوەتەوە کە کۆمەڵێک پرۆژەی دیکە ئەنجام بدرێت کە ئەمانە سوود بە با بڵێین یان کارێک لەسەر ئەوە بکات کە هاوسەنگی لە نێوان ئەم دەستدرێژیان ئەم پیسبوونە ڕابگرێت. تۆ لە تا ئێستا لە کوردستانە مەسەلەن پرۆژەیەکی recycling ت هەیە لە سنووری تانجەرۆ کە یەکێکە لە زەروریەتەکانی سلێمانی هەتاوەکو ئێستا دەستی بەکارکردن نەکردووە یاخود ینی تەواو بوو بە بەرجێکیش پرۆژەکە تەواو بووە بەڵام حکومەت پارەی بۆ تەرخان ناکات بۆیە حکومەت خۆی بەشێکە لە پیسکردنی ژینگەوە بەشێکە لە شێواندنی ژینگەوە بەشێکە لە تێکدانی ژینگەی باشووری کوردستان. زۆر باشە. هەندێک جار پاراستنی ژینگە لە شتانی زۆر بچووکە بەرتەسک ئەکرێتەوە کاک سەروەر. زۆر جا باسەوە کرێت کلێنسەکەی دەستە فڕێمەیە سەر شەقامەکان دەبەکەی دەستە فڕێمەیە سەر شەقامەکان ینی ژینگە دۆستی بازنێکی هەندە بچووکەکە لەسەر ئەو شتی دەستی ئەمە وەستاوە فڕیەمە سەر جادەکەیان فڕینێم. یان لەوە گەورەترە؟ خۆی لە ڕاستیا ژمارەکان ینی لە سفرەوە دەست پێ دەکەن ینی هەنگاوێکی گرنگە مەسەرەن ئەگەر ئێمە. وا فێر ببین مەسەلەن ئەگەر بچووکترین شتیش ئێمە فڕێی نەدەینە سەر زەوی بەڵام واقیعەن یعنی تەنها بریتی نییە با بڵێین لە هەڵگرتنەوەی پاشماوەیەکی فڕێدراو لەسەر شەقامێک یعنی زۆر زۆر لایەنی گرنگ هەیە کە ئەتوانرێت یعنی کاری بۆ بکرێت ئێستا هەر بە نمونە مەسەلەن ئەم بەکارهێنانی دەبەیە کە من بۆ خۆم بەکاری هێنم لە جیاتی ئەوەی کە من ڕۆژانە بۆ نمونە دەبێکی پلاستیک بەکاربێنم کە مانگەکە نزیکەی 30 دەبە بکات من ئەم جۆرە دەبەیە بەکارەهێنم یعنی من لە مانگەکە 30 دەبەی پلاستیکم بەکار نەهێنا. کە ئەمە هەنگاوێکی بچووکە بۆ پارێزگاریکردن لە ژینگەی کوردستان یاخود تەنانەت بۆ نمونە لە کڕینی ئەو جۆرە جل و بەرگەی کە ئێمە بۆ نمونە بەکاری هێنین لە پێڵاو یاخود لە قایش یاخود بۆ نمونە لە با بڵێن قەمسەڵە یاخود کۆمەڵێک جل و بەرگ یان پێداویستی دیکەی ژیان کە ئەتوانن ئێمە ئەو جۆرە جلوبەرگانە بەکاربێنین کە تەواو سروشتین مەسەن لە پەموو و لۆکە و ئەوانە دروست کراون نەک ئەوەی کە ئاژەڵێکی بۆ کوژرابێت یانی زۆر زۆر ڕێگە هەیە یان زۆر هەنگاو هەیە کە ئێمە ئەتوانین بەڕاستی کاری لەسەر بکەین بەڵام دوو گرنگترین بوار کە پێویستن کاری گەورە و کاری گرنگی بۆ بکرێت بواری پەروەردەی ژینگە لەگەڵ یاسای ژینگەیە چونکە ئێمە بۆ نمونە کۆمەڵێک خەڵکمان هەیە کە پەروەردە ناتوانێت فلتەری ئەم خەڵکانە بکات نە لە ناو قوتابخانە نە لە میدیا نە لە ناو خێزان هیچ یەکێک لەمانە ناتوانێت کۆنترۆڵی ئەوە بکات کە ئەم کەسە کەسێکی دۆستی ژینگە بێ بۆیە ئێمە لێرە پێویستیمان بە یاسای توند هەیە. بە خۆشحاڵیشەوە یانی لە پەڕلەمانی کوردستان لە فەترەکانی ڕابردووە یانی لە خولەکانی پێشووترا یاسای باش هەیە لە پەڕلەمانە بەڵام ئەم یاسانە جێبەجێ ناکرێن یاخود کاریان پێ ناکرێت بۆ نمونە یەکێک لەو دەقانی کە لەناو یاسا هەیە گەر کەسێک درەختێک ببڕێتەوە لە 200 هەزار دینار بۆ 200 ملیۆن دینار ئەبێ غەرامە بکرێت ئەمە جگە لەوەی کە با بڵێین حوکمی ئەوەی هەتیایە بۆ نمونە کەسەکە دەستگیر بکرێت و هەروەها شوێنەکەشی دابخرێت بەڵام تا ئێستا چ کەسێک بۆ نمونە ئەو هەموو ینی خەڵکانێکن کە ئەو درەختانیان بڕیوەتەوە بە نمونە لە ڕێگەی تاسڵوجە بە نمونە لە ڕێگەی با بڵێین بناری گۆژیان چیای گۆژە و لە چەندین شوێنی تر لە ناو دارستانەکانی ئێمە کێ هەیە بۆ نمونە حکومانی بەسەراستە پێنراوێت هیچ کەسێک. زۆر باشە ئەگەر باس لە بابەتێکی تر بکەم تقریبان ئەگەڕێمەوە سەر لایەنە پەیوەندیدارە حکوومەکان. هەندێک جار یانی تاک ئەونە هۆشیاری هەیە کە بە هەنگاوێکی بچوک دەست پێ بکات بە پلاستیکەکەی کلێنسەکەی دەستی کاغەزەکەی دەستی بکاتە چەنەکە خۆڵەکەەوە بەڵام دواتر ئەمانە هەمووی کۆکرێتەوە ئەبرێ لەو دەشتە فڕێدرێ لەگەڵ ئەمەدا دەرمان یاخود پاشماوە پزیشکەکان بە هەمان شێوە ئەویش هەر ئەچێت تێکەڵی ئەوانە ئەکرێ لێرەیە هەندێک جار ئاژەڵە بێلانەکان زیانیان بەردەکەوێت بە هەمان شێوە ئەمە تێکەڵی خاکەکە بێتەوە یعنی ئەمانە تا چەنێ هۆشیاریان هەیە بونی کاکێکی recycling وەکو ئەوەی کە تۆ باسی کرد دیارە چۆن ڕۆڵە بینێ دیارە هەموو ئەو پاشەڕوانەی کە بۆ نمونە فڕێ ئەدرێن بەڕاستی ئەمانە بۆمبێکی ینی چێنراون لە نێو خاکە چونکە هەموو ئەو پاشەڕوانەی کە فڕێ درێن بۆی بەرچاوی خەڵک ڕوون بێ یان خەڵک گرنگە بەڕاستی بەدواداچوون بۆ ئەوە بکات کاتێک کە کۆمپانیاکان ئەو زبڵ و خاشاکەی کە لەناو ماڵەکانیان هەڵی ئەگرن بۆچی شوێنێکی ئەبن بۆ ناو خاکی ئەبن لە ناو خاک فڕێ ئەدەن کەمە کاریگەری لەسەر پیسبوونی ئاوی ژێر زەوی هەیە کاریگەری لەسەر پیسبوونی خاک هەیە کاریگەری لەسەر خاکە کشتوکاڵەکان هەیە کاریگەری لەسەر ئاوی ڕووبارەکان هەیە و کە بە مەرجێکیش ئەم ئاوی ڕووبارانە بۆ مەسەلەن سەرچاوەی ژیانی زیندەوەرانە و هەروەها سەرچاوەی ژیانی هاوڵاتیانیشە ئێستا بۆ نمونە شارێکی وەکو دەربەندیخان ئاوی خواردنەوەی نییە بۆ نیەتی لەبەرئەوەی ئەو پاشەڕوانەی کە فڕێ دراوە و هەروەها ئاوەڕۆی کارگەکانیش دەڕژێتەوە سەری. یەکێک لە کێشەکان مەسەلەن بابەتی پاشەڕۆ پزیشکیەکانە کە بەجارێ بە هیچ جۆرێک نابێت تێکەڵ بە خاک بکرێت کە جێگەی نیگەرانیە یان ئەسڵەن ئەمە کارەساتە بەڕ نەک جێگەی نیگەرانی کارەساتە لە باشوری کوردستانا بە تایبەت لە سنوری پارێزگای سلێمانی پاشەڕۆ پزیشکیەکان کە کۆ ئەکرێنەوە ڕاستەوخۆ ئەبرێن لە ناو تانجەرۆ فڕێ ئەدرێن و پێشتریش ئێمە لەسەر ئەمە ڕاپۆرتمان بڵاو کردوێتەوە و لەگەڵ ئەوە ئێم ئەم کەرەستە پلاستیکانە یان ئەم پاشەڕۆیانەی کە کۆ ئەکرێنەوە ئەگەر لە کۆمەڵێک شوێنی جیاجیا بۆ نمونە فڕێ بدرێن کێشەکە ئا لێرایە بەڵام ئەگەر هەمووی کۆ بکرێتەوە لە یەک شوێنا بێت تۆ لایەنی کەم شوێنێکت بۆ نمونە بۆ پیس ئەکات بەڵام لەگەڵ ئەمە ئەمە مانای ئەوەش نییە کە ئەمەش شتێکی باشە نا بە پێچەوانەوە تۆ کارگەی recycling ت هەیە کە ڕۆژانە توانایی هەیە هەموو پاشەڕۆی شاری سلێمانیت بۆ recycling بکات تەنها لەسەر ئەوە ماوە کە حکومەت ئەو با بڵێین لە ناو گرێبەستەکە کۆمەڵێک شایستەی دارایی حەق بە ئەو کارگەیە کە پێی بدرێت تەنها لەسەر ئیمزایەکی سەرۆکی حکومەت ماوە کە ئیمزای بۆ بکات و پارەکەی پێ بدا شایستە دارایەکان بۆوان دەست بە ئیشکردنی خۆیان بکەن بەڵام نایکات یعنی ئەمە بەڵگەی چییە ئەمە بەڵگەی ئەوەیە کە ئەمانە بێباکن بەرامبەر بە ژیانی خەڵک بەرامبەر بە تەندروستی خەڵک چونکە کاکە خەڵک بەهۆی پیسبوونی ژینگەوە لە باشووری کوردستان دەمرێت ڕۆژانە خەڵک ئەمرێ ڕۆژانە خەڵک تووشی چەندین جۆر نەخۆشی دەبێت بەتایبەت نەخۆشی شێرپەنجە کە یەکێکە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی بەپێی ڕێکخراوی WHO پیسبوونی ژینگەیە. لە بەرامبەر ئەمانە چی کردووە حکومەت؟ هیچ شتێکی نەکردووە تەنها لە بانگەشەی هەڵبژاردنەکان و لە کۆمەڵێ لە کۆڕ و کۆبوونەوە و لە بۆنە جیهانیەکانا پەیامیان بۆ پاراستنی ژینگە هەیە وەکو ئەوەی کە ئەمانە دۆستی ژینگەن و پارێزەری ژینگەن بەڵام لە واقیعا ئەمانە وا نین. زۆر باشە لەگەڵ پاراستنی ژینگەیە با بێینە سەر خزمەتکردنی ژینگە کاک سەروەر چۆن خزمەتی ژینگەکەمان بکەین ینی لە تەمەنێکی مناڵەوە لە گەورەترا لە گەورەتریشدا ینی چالاکی ڕێک بخرێ ئێمە نەمان بچێنین هۆشیاری ئەومان هەبێت کە تاکێک لە دایکە بێت و مناڵێک لە دایکە بێت لەگەڵ قەیچەکە دوو نەمان بچێنە ینی لەگەڵ پاراستنی ژینگەدا تا چەنە گرینگە هۆشیاری خزمەتکردنی ژینگەش بێتە کایەوە؟ دیارە یەک شت هەیە بەڕاستی ینی من لەگەڵ وشەی بەکارهێنانی خزمەت نیم بۆ ژینگە چونکە ژینگە بە تێگەیشتنی من ئێمە یانی پێویستی بە خزمەت نییە، پێویستی بەوە هەیە ئێمە وەکو مرۆڤ خزمەتی خۆمان بکەین و خۆمان دەستدرێژی نەکەینە سەر سەر سروشت، یانی ئێمە هاوسەنگی ڕابگرین لە نێوان ئەو سەرچاوە سروشتیانەی کە ئێمە هەمانە. یانی تێگەیشتنێکی لە لای تاکی ئێمە کە بەشێک لەم تێگەیشتنە بەڕاستی ئاینییە و بەشێکی تریشی مەسەلەن بۆ نموونە یانی لە دنیای سەرمایەداریەکەیەتی کە ئەویش ئەوەیە کە مرۆڤ لەسەرەوەی هەڕەمەکە ئەبینێ. با بڵێین ئێمە گەر سێگۆشەیەک دروست بکەین هەموو هەسارەی زەوی و بیخەینە ناو ئەم سێگۆشەیەوە، بەشێک لە خەڵک تێگەیشتنی وایە کە ئەم لە سەرەوەی هەڕەمەکەیە کە لە کاتێکا ئەمە تێگەیشتنێکی هەڵەیە، ئەمە بیرکردنەوەیەکی هەڵەیە، بۆیە ئێمە دەبێ وا یانی وێنای خۆمان بکەین کە ئێمە بەشێکین لە ناو سیستەمە ژینگەیەکە، یانی ژیانی من هیچ جۆرە جیاوازییەکی نییە لەگەڵ ژیانی سەگێک، لەگەڵ ژیانی گوێدرێژێک، لەگەڵ ژیانی هیچ جۆرە ئەو هەموو ئەو ئاژەڵانەی تر کە هەن لەسەر ئەم زەویە، هەر یەکێک لەم جۆرە ئاژەڵانە لەسەر ئەم زەویە ئەرکێکیان هەیە. ئەکرێت هەندێک جار هەیە بۆ نمونە ئەو ئەرکەی کە بۆ نمونە مارێک ئەیبینێ لەناو سروشتا یعنی زۆر زۆر کاریگەرانەترە ببێت لەو ئەرکەی کە بۆ نمونە مەسەلەن منی مرۆڤ ئەیبینم لەسەر ئەم گۆی زەویە لەگەڵ ئەوەی کە ئێمە زەویش ئاوەدان ناکەینەوە بەردەوام ئەیشێوین بەردەوام تێکی ئەدەین بۆیە یەکەم تێگەیشتن ئەوەیە کە دەبێت ئێمە خۆمان بە بەشێک لەناو سیستەمەکە بزانین و بە ئاگابین بەرامبەر بە ژیانی هەموو ئەو گیانەوەرانی کە تر کە لەناو سروشتا هەیە و بەرامبەر بە هەموو ئەو ڕەگەزە ژینگانی کە لەناو سروشتا هەیە ئەو خۆراکەی کە ئێمە ڕۆژانە دەستمان دەکەوێت لە سا 70 بەوەنەی مێرۆکانەوەیە. ئێمە کە ئەو هەموو مادە قڕکەرە بەکار ئەهێنین و ئەو شامپۆ و بۆ نمونە موادانی کە لە ناو مەتبەخەکانی ئێمەوە بەکارهێنرێ بۆ شۆرینی با بڵین پێداویستیەکانی ڕۆژانەی ئێمە هەموو ئەمانە بێتە هۆکاری مردنی ئەو زیندەوەرانە کە ئێمە هەندێک جار هەیە بەهۆیەوە ئەو خۆراکانەش با بڵین لەدەست ئەدەین ئەگەر ئێمە بەردەوام بین لەسەر ئەم با بڵین دەستدرێژی کردنە بەردەوامەمان بۆ سەر سروشت. زۆر باشە کاک سەروەر قەرەداغیا سەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان سپاس بۆ ئیلا پرۆگرامی بان بەش کوردستان لەگەڵ ئامادە بووی کاک سەروەر سپاس بۆ تەواوی زانیارەکانە.